ام بيدرين ان شاء الله كوبونكا ان شاء الله سركفتن كي قوريه له هرشار برشا كردستاني نلي بس كردي رجعوا له هرشار برشا ان شاء الله سركفتني وان شاء الله كردستان كي له مسجد ان شاء الله ان شاء الله دسك بن ام حردو دسك بن قام حردو دسك بن كز قارما ام دسمه حقيقه خوازن وهر الشامي جينا الشامي قام دسك بن كز قارما والله برأيي من باشتري كوبنوية ان شاء الله بحاول قوت خوف پیغمبر كاك مظلوم وكاك مسعود بارزاني بريز دقل النتيجة شو باش گەیشتنی ئەو دوو سەرۆکا کەلکەکی زۆری هەیە لە بۆ کورد بەرێ بەڕاستی هەموو کەس دڵی پێخۆشە چاوەڕێی شتی باش دەکەین ئینشاءالله گرنگترین شت لە هەموو کوردستان لە دەرەوە و لە ئەوروپا و لە خارج و لە هەموو شوێنێک حتا دەوڵەتەکانی دۆستی کورد ئەو کۆبوونەوەیان پێ گرنگ بوو و زۆریشیان پێخۆش بوو بەڕاستی ڕنگدانەوەیەکی زۆری هەبوو لە ناو کورد ئەو کۆبوونەوەی کرا من كردي رجعوا ما زور ظلمش دسي وانا خوارجي جما في ميج حقي ميج وشي جو كردي رجعوا وشي ويجي وكوي دنياي همو امجي ما في خبري ببن وشي قد بن فدرالي كيلو خبصينن لا مركزي امشي انسان كي حقوقي خود خوازن امشي كردن امشي انسان بس افشازه سالمه ام كردستان ام برع حزب بعصر رفيان ذي ام كرد يقبن ام قام دستك بن كستكارمه دانیشتنی مەزلوم کوبانی لەگە کاک مەسعودی تەمعان دەبیتە پاڵپشتێکی گەورە لە بۆ کوردی سووریا چونکی ئەوان بەڕاستی کورد بەخۆی دژمنی زۆرە ئەمە پێمان خۆش و پێمان ناخۆش بوو یەکگرتنی کورد لە هەر لا مێچی بی ئەوجا عێراق بی سووریا بی یان هەر ناوچەکی هەر چار پارچە بیتر نییە کەلکەکی گەورەی هەیە بەڕاستی دەستخۆشی لە هەردوو لایەن دەکەن لە کاک مەسعودی لە مەزلوم کۆبانی دەستخۆشی لە فەڕەنسا و ئەمریکا دەکەین کە بەڕاستی ئەوان ئەو کۆبوونەوەیان ڕێخست هیوادارین کورد لەبیر نەکەن هەموو کاتێک پشتیوانی کورد بن و ئێمەش ملەتێکی مەزلوون و غەدرمان لێکرایە و کورد بە درێژایی مێژ و غەدر لێکرایە